باس لە ترسەکەین لە مناڵە، ڕەنگە زۆر کات بە هەر هۆکارێک بێت مناڵ لە بابەتێک ترسی هەبێ، ڕەنگە جۆرەکانی ترس هەم لە گەورە هەم لە لای مناڵ چەندین جۆری جیاوازی هەبێ، بەڵام ڕەنگە زۆر کات مناڵ بۆ ئەوەی کە بە قسەی دایک و باوکی بکا، بە قسەی کەسانی گەورە بکا، ڕەنگە بە بابەتێک ترسێنرابێ کە ئەمە کاردانەوەی ئەبێ تەنانەت لە کاتی خەویشا زۆر کات هەیە منداڵ بەو ترسەوە بەدەم گریانەوە خەبەری ئەبێتەوە یاخود زۆر بابەتی تر هەیە کە ڕەنگدانەوی لەسەر کەسایەتی ئەو مناڵە هەیە، بۆیە گرنگە کە ئێمە زانیاریمان هەبێت لەسەر شێوازی ڕەواندنەوەی ئەو ترسە لە دڵ و دەروونی مناڵەکانمانە بۆ ئەوی کە لەسەر ئەم بابەتە زانیاری و گفتوگۆ بکەین. ئێستا زۆر بە خۆشحاڵی میوانداری خاتوو ڕێزان نادرمان کردووە کە بەڕێزیان وەکو توێژەرێکی دەروونی ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. خاتوو ڕێزان سڵاو لێ بێ بەیانی باش. بەخێر بێی خاتوو ڕێزان. زۆر سوپاس بۆ تۆ خاتوو ڕێزان. ئەمەوێ دەستپێکی گفتوگۆکانمان باس لە هۆکارەکانی ترس بکەین. سەرەتا چی هۆکارە کە ترس لە مناڵا دروست کا بە تایبەت؟ بەڵێ هۆکارەکان زۆرن، هەر هۆکارێک و با بچینە سەر بابەتێک، چونکە دایک و باوک زۆر جار هەمیشەی پەروەردەکاری یەکەمن بۆ ئەو منداڵە. دایک و باوک زۆر جار هۆکاری ترسەکانیان چی ئەبێ کە مناڵێک یەتە دونیاوە لە یەکەم دەقەوە لە ناو کۆمەڵگای ئێمەیا زۆر فێری ترسین، چونکە خۆمان هەڵگری ترسین لە ئەساسا، یەعنی ناتوانین بەو پەروەردە سروشتی کە ئەبێ خۆی گەورە ببێ ناتوانین، چونکە ترسەکانی خۆمان ڕەواوەتەوە لە ناو خۆمانا دووبارە نەقڵی ئەکەینەوە ناو دەروونی ئەو مناڵە. لەبەرئەوە چیمان کردووە ئێمە فێربووین دایکمان مەسەلەن ئەوانەی کە هۆکارن بۆ ترس مەسەلەن شەو بە تەنها نامانێ ئەو مناڵە بخەوێ فێرمان نەکردووە لە تەمەنێکەوە مەسەلەن لە تەمەنی ئەوە هۆکارێکی سەرەکییە خاتوو ڕێزان؟ بەڵێ ئەبێ لە 3 ساڵ و نیوە مناڵ فێری بکەی ژووری خۆی هەبێ بە تەنها بخەوێ و ئارامیش بێت بەس هەتا ئەو کاتەی ئەیخەوێنیت ئەبێ دایک و باوکی لەگەڵا بێت نابێ ئیهمال کرێت و بخرێتە ژوورەوە ئەمە هۆکارێکە. هۆکارێکی کەمان کە ئێمە بەیانیان هەڵەسین خەو زۆر باسەکەین خەوی ترسناک ئەو مناڵە گوێی لێ ئەبێ ئەو خەوانە مەسەلەن شتی ناخۆش ناخۆش ئیتر ئەوانەی کە توشی کەئابە ئەبێ ئەو دایک و باوکە بەدەم خەوەوە توشی بەیانیان توشی ئەو خەو گێڕانەوە بێ ئەمانە تەئسیراتی هەیە بۆ سەر مناڵ دوایەوە بەیانیان مەسەلەن مناڵەکە خۆی ناگۆرە خۆی ئامادە ناکا بۆ قوتابخانە یان بۆ هەر شوێنێ دایکەکە ئەڵێ خێراکە ئێسە پۆلیس ئەگینا ئەمانگرێت یان ئەڕۆین کەسێکی ترسناک کەسێکی خزمی ئەکا بە ترس کەسێکی زۆر ترسناک لێی. پەیکەرێکی ترسناکی لا دروست ئەکا. بەڵێ بۆی دروست ئەکا ئیتر ئەم مناڵە ئەم شێوە جیاوازە ئینجا مناڵ خۆی فەنتازیەکی بە قوەتی هەیە شت دروست ئەکا لە فەنتازیەکانیا ئەتوانێ مەسەلەن کەسێک شاخی بۆ دروست کا دەستی گەورە بێ قاچی زۆر بەرز بێت یەعنی شتێکی زۆر فەنتازیەکانی زۆر گەورەیە کە ئەتوانێ ئەو کەسایەتیە زۆر گەورە بکا لای خۆی یان ناشرینی بکا ئەمانە ئەبێ بە هۆکارێکی سەبەبی بۆ ئەوەی کە مناڵەکە توند و تیژی لە ماڵا ئەبێ بە هۆکارێکی ئەوەی کە مناڵ زۆر توشی ترسەکە مەسەلەن توند و تیژی لەلایەن دایکەوە بێ یان لەلایەن باوکەوە یان لەناو خوشک و برای هەبێ ئەمانە بێ بەو هۆکارانەی کە مناڵ توشی ترسەکە یان کاتێک ئەچێتە ناو قوتابخانەوە لەوە ئەچێت مامۆستاکەی یان هاوڕێکانی توند و تیژ بن لەگەڵیا عەزێتی بن گاڵتەی پێ بکەن لە مەکتەبا کەسێکی زۆر بەهێز نەبێ ئەمانە کاتیش نین خاتوو ڕێزان ئەم ترسە یانی ئەوە نیە بڵێی بۆ نمونە ئەمڕۆ شەڕێک لە ماڵەکەیا بێ، دەمەقاڵەیەک بێ، منداڵەکە بەهۆی ئەو شەڕەوە ئەترسێ و لە کوردەواری خۆشمان ئەڵێ با ترسی دەرکەین. ئەمەش شتێکی ترە دوای باسێکی بکەین، ترس دەرەکرێ یان نا. ئەڵێن ترساوە، لە شتێکەوە ترساوە. ئەم ترسە هەستەکەی ماوەیەک لەگەڵیایەتی و ماوەیەک نامێنێ. ئەمانە کاتین یان درێژخایەن ئەبن ئەم ئەمانەی کە ئەزانی چۆن باسیەکەین؟ ترسمان هەیە کاتیە، ترسیشمان هەیە درێژخایەنە. باش. ترسە کاتیەکان چیە؟ مەسەلەن شەوە بە تەنها نوستووە بەیانی خەبەرێ بێتەوە ئەڵێ ئیمشەو زۆر ترساوم. دایک و باوکەکە دیسانەوە پلان دانێن یەکێکیان ئەچنە لای لەگەڵیا ئەخەون بۆ ماوەیەک. کە سەیرەکەی ئەمە کاریگەریە بێت کە ترسەکەی بۆ کاتیە و نامێنێ. بەس ترێ درێژخایەنەکان چیە؟ ئەو کەسانەی بە توموتیژی لە ماڵەوە مامەڵە ئەکرێن یان لە دەرەوە لەگەڵیانا ئەکرێ ئەمانە دوور و درێژن یان توشی کارەساتێکی قورس ئەبێت توشی لە دەستدانی یەکێک ئەبێت مەسەلەن مناڵە مەسەلەن چوار ساڵە پێنج ساڵە باوکی لە دەست ئەیا ئەمە ترسێکی دوور و درێژە هەمیشە بۆ دایکەکەیەتی دایکەکەشی نایە لە دەست با ئیتر حاڵەتە دەروونیەکان جیا جیاوازە بۆ ترس ترس هەر یەک جۆری نیە مەسەلەن بڵێین وەڵا ئەمە لە تووم و تیژیە جاری وایە لە خۆشەویستیشەوە کە لە دەستدانی خۆشەویستەکەت ئەبێ بە هۆکاری ئەوەی کە ترسا ئەمەشت لێ نەڕوا لەبەرئەوە ئەبێ جیاوازی لەگەڵ ئەو کەسایەتیە ئەکەی کوامیانە توشی ئەم حاڵەتە بووە لەبەرئەوە پێویستە بزانرێ یەکەم جار چ جۆرێکە کە توشمان ئەبێت. زۆر باشە کەواتە باسمان لە کەمێک لە هۆکارەکانی ترس کرد لە بە تایبەتتر لە مناڵا تۆ باست لەوە کرد بۆ نموونە وتت گرنگە مناڵ لە تەمەنی سێ ساڵ و نیو و چوار ساڵەوە بۆ نموونە ژووری خەوی بۆ جیا بکرێتەوە بە تەنیا بخەوێنرێ. ئەمەوێ قسە لەسەر ئەو مناڵانە بکەم کە خۆیان ترساون یاخود ئەگەر ترسیشیان نەبێ. ڕەنگە زۆر کات تۆ مناڵێک بە تەنیا لە ژوورێکا بخەوێنی نیوەی شەو خەوێک ببینێ بە دەم گریانەوە خەبەری بێتەوە. کە خەبەری ئەبێتەوە بۆ نموونە دایک و باوکەکەی لە تەنیشتیەوە نیە، خوشک و براکەی لە تەنیشتیەوە نیە. ئەمە تا چەنێک وا ئەکات کە ئەم ترسە زیاتر کا لە دڵ و دەروونی ئەم مناڵەیا؟ گرنگە فێری بکەین وردە وردە ئەبێت خۆی بە تەنها بێت. کە خەبەری بێتەوە، ئێستا خۆشبەختانە تەکنیک گەونە پێشکەوتووە، جیازێکی لاوە دانێ هەر ئەجوڵێتەوە دەنگێکی هەیە دای لای دایکەکەش هەیە یەکسەر خەبەری بێتەوە ژووری دایک و باوکەکان ئەوەندە ئەگەر دوور دایکەکە نین. خەوی قورس نەبێ ها ئەگەر خەوی قورس نەبێ بەڵێ هەریەکێکیان نا دایک هەمیشە لەو کاتانەیا زۆر بەهۆشترە کە چونکە ئەزانێ مناڵەکەی پێویستێتی. و دووش ژوورەکان ئێستا زۆر دوور نین لە یەکەوە ئەتوانیت درگای ژووری مناڵەکە بکەیتەوە بەرامبەر ژوورەکانی خۆتە زۆر نسیگە گوێ لە دەنگی ئەبێ و جار بە جار دایک هەمیشە ئەمەی هەیە خەبەری ئەبێتەوە ئەچێ سەردانی ژوورەکەی ئەکا و دەستێکی لەگەڵا ئەیەنێ بە سەریا و یەتەوە بزانێ خەوتووە ئەمە گرنگە ئەبێ بیکەین بۆ ئەوەی فێر بێ و ڕابێ بۆ تەنهاییە بەس نەک وای لێ بکەین کە پێویستی کرد دووبارە بێتەوە لای خۆمان بخەوێ بڵێین نا نابێ بێیتون ئیمشەو ناتوانی نەخێر جاری وا هەیە لە وڵاتانی دەرەوە شەمۆ یەکشەمانیان هەیە ئێمە بڵێین پێنجشەممە لەسەر جومعە با ئەو مناڵە لەگەڵمانا بێ دەتوانێ بخەوێت هەست بە ئارامی بکات نزیک بێتەوە لێمان جەوێکی زۆر خۆشی بۆ بکەین زۆر جاریش باوکەکە گەر ژوورەکەشی بۆ چۆڵکە ئاساییە دایک و مناڵەکە لە ژوورەکە خۆیان پێکەوە بمێننەوە بۆی دایکەکە چیرۆکەکەی بۆ بخوێنێتەوە لەگەڵیا بێ لێی نزیک بێتەوە قسەی خۆشی بۆ بکا. تۆزێ درەنگتر ئەخەوێ لە ڕۆژانی کە ئەمانە گرنگە کە ئەبێ بکرێ بۆیە زۆر گرنگە لە سێ ساڵ و نیو بۆ چوار ساڵی ئەبێ ژووری تایبەت بە خۆی هەبێ. باشە ئەم ئەم ترسانەی کە باسمان کرد زیاتر ترسە فانتازیاکە بوون ئەی ترسە بەرجەستە کراوەکان چیە؟ منداڵ بۆ لە دەرزی ئەترسێ؟ بۆ زۆر جار لە خواردن ئەترسێ؟ بۆ زۆر جار لە تاری لە تاریکی نا یانی ئەوەی کە هەیە لە بەرجەستەکراو و لە بەردەستماندایە ئەمەیان چ جۆرە ترسێکە؟ ئەمەیان لە چیەوە دروست ئەبێ؟ بەڵێ خۆی. ئازارە یان چیە؟ چی لە پشت ئەوەوەیە؟ خۆی دوو حاڵەتە بێت کە ئەچێ خاسەن یەکەم جار مناڵێک بۆ نمونەی بین بۆ نەخۆشخانە کە دکتۆرە بینێ ئەگەر ئازارێکی زۆری پێ گەشت لەویا مەسەن دەرزێکە عەزێتی یا یان ڕۆژەکە دەرزێکە خۆی قورسە بێ مەرج نیە دکتۆرەکە عەزێتی با دەرزێکان جاری وا هەیە قورسە کە لێ دەدرێ ئەمە وای لێ ئەکا ئەم ترسە ئەزانێ ئەمە کوێیە یەعنی دوورەکەوێتەوە لەو شوێنە بە ئۆتۆماتیکی حەزی بەوە نیە چونکە زانێ بیری لێکاتەوە دیسانەوە ئازار ئەخواتەوە لەو لەو مەجالەیە لەبەرئەوە ئەمە حاڵەتێکە ئەبێ وردە وردە ڕایبێنین بەڵام ئێمە ئەتوانین شتێک بکرێت کە کاتێک مناڵە برێتە نەخۆشخانە دکتۆرەکانمان بە جلی زۆر دکتۆریەوە نەبێت جلە سپیەکان کە بترسێت جلێکی مناڵانەی لەبەرابێ ڕەنگاوڕەنگ کە بتوانێت بەو جلانەوە ئاشنا ببێت و بزانێت ئەمە شوێنی مناڵانەیە، شتی یاری تیا هەبێت، لە شوێنی لەعابەی تیا هەبێت، هەتا ئەو کاتەی بیتە ژوورەوە شوێنی یاریگایەکی بچووکی مناڵی دا دابنێن. خۆشبەختانە ئێستا لە بەعزە نەخۆشخانەیەک بەشی مناڵانیان جیا کردۆتەوە ئەیبینیت ئەمانە، بەس لە هەموو نەخۆشخانەیەکا بەراستی بەردەست نییە. یان کە ئەیبەینە لای دکتۆرێ دکتۆر شوێنی بەراستی تایبەتی مناڵی نییە تایبیتە ژوورەوە شوێنێکی یاری کرای بۆ دابنرێ مناڵەکە بیر لەوە نەکاتەوە ئێستا ئەچێتە ژوورەوە ئەمە شوێنێکی زۆر ناخۆشە و ئێستا خۆشبەختانە هەندێک پزیشک بیریان لەوە کردۆتەوە کە ئەو ژینگەیی کە ژینگەی پزیشکی مناڵانە هەندێک یاری و لەعابە و هەندێک بابەتی وایان داناوە کە وا ئەکات ترس لای ئەو منداڵە بڕەوێنێتەوە. ئەمانە چەندە گرنگن بۆ ڕەوینەوەی هەموو جۆرەکانی تریش یانی لە ماڵیشەوە هەندێک کەسێ خۆپزیشکەکە ئەنێتە ماڵەوە تۆ وای لێ بکەی ژینگەی ئەو ترسەی کە لێی ئەترسێ بۆی بگۆڕی چەند گرنگە؟ ئێستا لە داینگە و باخچەکانا گرنگە نێرسی تیا هەبێت. باشە. بەواش تەسەوریش ئەکەم لە هەموو داینگە و باخچەکانا ئێستا نێرسی تیا هەیە. ئێستا ئەوانە ئەبێ ڕۆژانە وانەی ئەو ئەو دەرزانە بڵێنەوە. مەسەن دەرزی پیشانی مناڵ بەن. چۆن فەحس دەکات، چۆن گوێ لە دڵی مناڵەکە ئەگرێت، جیازی گەرم ساردی و گەرمیەکەی پلەکەی کە ئەپێوین ئەبێ نێرسەکە فێری کا بۆ ئەوەی کە ئێمە بردمانە ناو لای دکتۆر و لای نەخۆشخانە ئەو زۆر بە قورسی وەری نەگرێ چونکە ئاشنا بووە زانێ ئەمە شتێکی خەتەر نیە کە مەسەلەن بڵێ ئەمرم پێ یان توشی ئازارێکی زۆر ئەبم ئەو مناڵە ئەبێ بزانێت لە ئێستاوە لە بچوکیەوە هەر لە ناو داینگە و باخچەکانا ئەبێ ئیش لەسەر ئەم خاڵە بکرێت. کە ئاشنا بێ بەوە وە ئەشکرێت ئێستا خۆم بینیومە چونکە تیایا ئەکرێ لەبەرئەوە ئێستا مناڵ کە ئەچێ بۆ دکتۆری دان مەسەلەن زۆر ئەترسێ لێستایا چی ئەکەین دکتۆری دان سەردانی هەم داینگە و باخچە و قوتابخانەکان ئەکا کە مامەڵەی خۆشترە بەڵێ. باشە خاتوو ڕێزان ڕەنگە زۆر مناڵ هەبێ لە دەنگی زۆر بەرز بترسێ تەنانەت لە دەنگی ئەو ئامێرانەی کە بۆ نمونە دەنگیان هەیە لەو ئامێرانە بترسێ ئەبێ لەو کاتانەیە دایک و باوک چ تەکنیکێک بەکار بێنێت بۆی ئەو ترسە لە دڵ و دەرونی ئەو مناڵەیە کاڵ کاتەوە پێویستەکا بۆ نمونە تۆ لە نزیکەوە مناڵەکە بەریت ئامێرەکە نیشان دەی کە ئەو دەنگە گەورەی لێیەت یاخود بە چ شێوازێک تۆ بتوانیت ئەو تەکنیکە بەکار بێنیت کە ئەو ترسە بڕەوێنیتەوە لە دڵیا. ئێمە کە مناڵ لە دایک ئەبێ باشترین چارەسەر بۆ دەنگ ئەبێ فێری بکەین ڕادیۆیەک داگرسێنە کە کاتێ خەوت ڕادیۆکە داگرسێنە با دەنگی ڕادیۆکە هەمیشە بێت مەڵێ با تەلەفزیۆن بکوژێنم و ڕادیۆکە بکوژێنم و هەموو شتێ بێدەنگ کەم چونکە ئەو مناڵە لە حاڵەتێکا کە دەنگێک یەت یەکسەر قورسە بۆ سەر گوێی تووشی هیستریایەکی قورسە بێ وەنیە ترسێکە لە پڕایەت لەبەرئەوە نا هەر کە لە دایک بوو مناڵێک هەموو دایک و باوکی ڕادیۆکەی لە ماڵەوە بە کزی داگرسێنێ با مناڵەکە بخەوێت ئیسراحەت کا بەس با گوێی لە دەنگ بێ وردە وردە کە تەمەنەکانیشی چووە سەرەوە دەنگی ڕادیۆکە تۆزە تۆزە بۆشی زیاکا بۆ ئەوەی کە بتوانێ هەم لە قەرەباڵغا بکەوێ بخەوێت کە بچیت تووشی کێشەی ئەوەت نەبێ کە چیتە شوێنان بڵێی مناڵەکەم ناخەوم دوو تووشی ئەو دەنگانە نەبێ لە پڕا ئەم یەکێکە لە گرفتە هەرە سەرەکیەکان ئێستا بێ منداڵەکەی لە کەشێکی زۆر ئاراما بخەوێ کە ئەچێ بۆ شوێنێ وەک خۆت باسیەکەی ئەمە بە شێوازێکی زانستی سەلمێنراوە کە. بەڵێ ئەمە لە دەرەوەی وڵات بۆیە من چونکە خۆم لەوێ ئێستا ئەمە بەوە مناڵ کە ئەنون ڕادیۆیەکی بۆ خەنە سەر بەس ڕادیۆیەکی هین نا گۆرانی. یان ئەو میوزیکانەی کە تایبەتە بە خەوی مناڵ چونکە چەنەها میوزیکی لەو شێوازەیە تۆ توانی ئەوێ بۆ داگیرسێنیت بۆ ئەوەی کە. ئەتوانی بەس ڕادیۆکە جۆراو جۆرە دەنگی هینەکان خۆتان شارەزاتر بەرزو نزمەکان ئەگۆڕێ بۆ مناڵەکە ئاشناترە بێ و کاتی خەوەکە زیاتر پێی ئاشنا ئەبێت و ئیسراحەتتری پێکا و گوێشی ڕایە لەبەرئەوە ئەمە حاڵەتێکمان هەیە توانین بەمە چارەسەری بکەین. واتە نابێت تەنها soft music ێ بێت و بڵێی بۆی مناڵەکەم بچێتە ناو قوڵایی خەوەوە. نەخێر نەخێر باشە. ڕادیۆکە باشترە چونکە جۆراوجۆر جۆراوجۆری تیا قسەی تیا ئەکرێت گۆرانی تیا ئەوترێ شتی تیا ئەوترێ ئەو مناڵە بەم جۆرە لەگەڵیا ئاشنا ئەبێ کاتێک کە ئامێرەکانی گسک خاسەن گسک کە یەی مناڵ زۆر لێی ئەترسێت بێگومان. مناڵ لە بچوکیا کە تەمەنی ساڵێک بوو نابێ نزیکی کەیتەوە چونکە گسک نازانێ چیە باشترە لەو ژوورە دووری خەیتەوە هەتا تۆ ئەو شوێنە پاک ئەکەیتەوە خاوێنی ئەکەیتەوە بەڵام ئەگەر تەمەنی دوو ساڵ و نیو بوو ئەتوانی گسکەکە یەکەم جار بڵێ وەرە وردە وردە دەنگی گسکەکان ئێستا زۆر کز ئەکرێت وەکو جاران نەماوە یەک دەنگ بێ زۆر کزیکە وردە وردە بڵێ وەرە ئاشنا بە بە گسکەکە با خۆی ئیشەکە بکا کە کە دووسێ جار کردی خۆی ئەزانێ ئەم شتە باشە خەتەر نیە ترسناک نیە بەس هەر تۆ بڵی بڕۆ لاچۆ دوورکە وەرەو دێ قەیناکە ئەم ئەم ترسەی هەر ئەبێت چونکە تاقی نەکردۆتەوە ئێمە تا شت تاقی نەکەینەوە ناتوانین بزانین ئەمە باشە یان خراپە لەبەرئەوە ئەمە یەکێ لە حاڵەتەکانە ئەبێ بکرێ لەگەڵیا. دوو مەسەلەن دەنگی جیاز کون کردنمان هەیە. drill و ئەوانە چونکە ئەوەش دەنگی زۆرە ڕەنگە. ئەوە لە مناڵیە ئێستا هەر بۆی. ئەوە خۆمان مناڵەکەمان یەکێک لەو کێشانەی کە هەیەتی بەس لە دەنگی drill ئەترسێ. بەڵێ ئێستا تاقم هەیە هەر تاقمی وەکو میکانیک و شت بەڵێ بیەرێ بزماری مناڵان و شت هەیە تاقمە بیەرێ بەڵێ دیوارەکە کون کە دەنگی بۆ دروست کە دەنگی گەورە گەورەی بەرێ بکێشە بە دیوارەکەیا هەتا ئاشنا ئەبێ لەگەڵ ئەم جۆرە شتانەیا بۆ ئەوەی کە بوێڕێتەوە لەگەڵ ترسەکەیا بزانێ ئەمە هیچ نیە ئەوەتا خۆ خۆشی کاری ئەکا هیچی لێ نەهاتوە بەس ئەبێ پێی بڵێیت ئەوەشی فێرکەی ئەوەیان گەورەترە دەستت بنی نارەکا نابێ بچێ جیازە گەورەکەش بگرێ بە دەستیەوە ئەوانەش هەیە ئەبێ ئەو ورکردنەوانەوە ئەو ڕونکردنانەوە بۆ مناڵ زۆر گرنگە لەگەڵیانا. باشە خاتوو ڕێزان باسمان لەوە کرد کە دایک و باوک زۆر گرنگن لە پرۆسەی ترس لای منداڵ. بۆ نمونە ترس لە تاریکی هەموو مرۆڤێک هەیەتی یانی کەم مرۆڤ هەیە ترسی لە تاریکی نەبێ. ئەم ترسە لای مناڵ چۆن دروست ئەبێ لە تاریکی؟ یانی بۆ دروست ئەبێ؟ لە بنەڕەتا بۆچی هەیە؟ بەڵێ خۆی ئێمە بە ڕۆژ ئێستا کە ڕۆژە دنیا ڕووناک ئەبێتەوە دنیا ئەتوانیت هەموو کاتێک بە بە یەکتری جوانتر ئەتوانیت ئارامتری. لە شەوا وردە وردە کە بەرەو تاریکی ئەڕۆین شەوە تاریکایی ئەبینین مناڵ ئەترسێ لە پشتی ئەم کورسیەوە مەسەن بۆ نمونە نازانێ چی چی ئەبینێ چی ئەکرێ مەسەن سێبەری خۆی ئەبینێت زۆر جار لە سێبەرەکەی خۆی ئەڵێ ئەترسێت. مناڵ لەبەروی کە ئێمە فێرمان کردووە لە شەوا زۆر خۆمان ناچینە دەرەوە بەس لە مناڵێکی ڕۆژئاوایە ئەو ترسە نییە لە شەوا وەکو مناڵێکی ڕۆژهەڵاتی کە خۆمان هەمانە. بۆچی؟ چونکە ئێمە لە شەوا زۆر ناچینە دەرەوە، هاتوچۆمان نییە، ئەڵێین درەنگە، شەوە، پێی ئەڵێین نابێ بچینە دەرەوە، ئێستا بۆمان نییە، پۆلیس ئەمانگرێ بچینە دەرەوە. شەو لە بانێ بە بانێ. شەو لە بان، ئیتر ئەم قسانەی کە بەڵێ ئەترسین، مەسەن خۆشمان ئەڕۆین بە ڕێیا سەعا هەشتی شەو زوو زوو ئاوڕێ گەینەوە، ئەڵێین بزانین کەسمان لە دواوە هەیە، یەعنی ئەمانە ترسی خۆمانە دووبارە نەقلی ناو مناڵەکەی ئەکەین. واتە بۆماوەییە ترس؟ بۆماوەییە بەڵێ ئەوەی کە شەو هەمانە، چونکە ئیتر دوای ئەوە خۆمان تەجروبەی ئەکەین سەیرەکەین هیچ ناگوزەرێ یانی باشە هەموو شتێک مەرج نیە لە شەوا بێ لۆچێ لە ڕۆژیشا بە هەمان شێوە کێشە ببێ لەبەرئەوە بۆ مناڵەکە پێویست ناکا جۆرەها ترس هەیە کە خۆمان دروستی کەین بەس من یەک شت ئەڵێم ئەو دایکەی کە خۆی زۆر ترسی هەیە پێش ئەوەی مناڵێک بێنێتە دنیاوە خۆی چارەسەری خۆی بکا چونکە ئەو ترسە مناڵێک مەسەلەن ئەجوڵێتەوەم هاواری لێ هەڵەسێ مناڵەکەی ناوێر ناتوانێ بە بەو پێویستیانەی کە خۆی ئەیەوێ جوڵە بکا و گەشە بکا دایکەکە نایەڵێ چونکە هەمیشە ئەڵێ نەجوڵێیتەوە نەکەویت ڕانەکەی سەیارە هات نازانم ئیتر هەموو جۆرەکان پێویستەکات بەمە ئەم چارەسەرە دایکەکە وەری گرێ پێش ئەوەی کە مناڵ بێنێتە دنیاوە. زۆر باشە خاتوو ڕێزان ئەم ترسەی کە لە مناڵا دروستەبێ ئەگەر بێت و لەلایەن دایک و باوکەکەوە بێ یاخود لەلای هەر کەسێکی ترەوە ئەم ترسە نەڕەوێتەوە ئەگەری هەیە لە دواجارا لێی بکا بە نەخۆشی بە تایبەتتر فۆبیا؟ بەڵێ بە دڵنیایەوە چونکە هەموو ترسێک کاتیە هەموو ترس لە دوای سێ مانگ کە درێژەی خایان ئەبێ ئیتر بە بە بۆی کە نەخۆشیکی درێژخایەنی پێوتە ئیتر جۆری هەیە ئایا بێ بە خەمۆکی ترسەکەی یان نەخۆشەکەی ئەوەتا درێژخایەنە لەگەڵیا ترسێکی قورسی کە پێی ئەوترێ قورسترین ترس نازانین بە کوردی هینێکی وامان نییە قورسترین ترس کە بڵێین لەسەر لەشی ئەو مرۆڤەیە مەسەن بەیانیان خەبەرێ بێت وەڵا ئەی سەرشانم چەند قورسە ئیمشەو باش نەنووستووم ئینجا زۆر جار وشەیەکمان هەیە لە کوردی ئەڵێ مۆتەکە لەسەر شانم بووە ئەمە ترسەکەیەتی چونکە بە باشی ناتوانێ بخەوێ ئەوانەی ترسیان هەیە هۆکا چیان لێیە مەسەن خەویان باش نییە. بە قووڵایی ناچنە ناو خەوەوە، هەمیشە بە خەبەرن، قسەیان پچڕ پچڕ ئەبێت لە شوێنانا، بەیانیان کە خەبەریان نەبێتەوە هیچ جسمێکی تەندروست تۆی کە بەیانی ئێساڵی لەشێکی خۆشە هەبێ و تەندروست بیت ئەمەیان نییە، چونکە بە باشی نەخەون لە تاو ترس، خەوی جۆراوجۆری زۆر ناخۆش و کەئیب ئەبینن، دایمە ئازاری سەرێشەیان هەیە، دایمە سکیان ئێشێت و زائیدەن. پرسیارەکانیان بە دوو جۆر پرسیار هەمیشە لێتەکا چیە بێت و چی بوو؟ بێگومان. جا ئەمە بۆ کەسانە چونکە دایما ترسیان هەیە چی ئەبێت و چی بوو هیچی کە پرسیار ناکا لەسەری لەبەرئەوە ئەم جۆرە کەسانە بەراستی پێویست بەوە ئەکات زوو یارمەتی وەرگرێ هەموو مرۆڤێک کە لە سێ مانگ تێپەڕی کرد ئەبێ ئیتر بڕوا بەدوای عیلاجا چونکە لە لە دوای فەترەیەکی زۆری ئەگەر تەمەنی گەنج بێ مەسەلەن. دە ساڵ بێ دوانزە ساڵ بێ هەموو تەمەنی بەم ترسەوە بڕوات بەراستی لە لە ئاخیرا توشی کارەساتی قورسە بێت ئەو کەسایەتیە. باشە خاتوو ڕێزان دواین پرسیاری من ئەوەیە ئێمە کە باسی ترسەکەین بەس تەنها لایەنە نەرێنیەکەی ترسمان تا ئێستا باس کرد هەندێک پۆزەتیفەکەشمان باس کرد کە هەندێک جار هەندێک ترس هەیە پۆزەتیفە مرۆڤ ئەبێ بترسێت لەوەی کە شەو بە تاریکیەکا ڕوا نەکەوێتە چاڵێکەوە ئەمە پێڵێن حەزەر کردن. یان لە بەرزایە ترسی. یان لە بەرزاییە وەی نەکەویتە خوارەوە بێ منداڵیش ئەم جۆرە ترسە پۆزەتیفەی فێر نەکرێ؟ بەڵێ بە دڵنیایەوە ئێمە خۆ ئەبێ جیای کەینەوە باشە و خراپەکانی ترس جیا ئەکەینەوە بەس بە ترسێکی ئەونە قوڵ نا کە ترسی لێ هەبێ و نەتوانێ هیچ هەنگاوێک بنێ ئەمەیان ناڵێم ترسە سروشتێکە بێ بمان بێ ئاگرێکە بێ بێ فێر بێ دەست نەخاتە ناو ئاگرەکەوە چونکە ئێمە ئەو هەستانەی کە بۆ مناڵ زیای ئەکەین مەسەلەن ئێستا هەستی touch کردنە هەستی یەعنی بەرکەوتنە ئەمە ئەبێ هەیبێ بزانێت ئەمە گەرمە ئەمە ساردە ئەمە خراپە ئەمە گەرمە ئەمە ئەمانە ئەبێ هەمووی بزانێت چونکە ئەگەر نەبێت کەواتە هەستەکانی بۆ بەقوەت نابێت. ئێمە پێنج هەستەکەی کە هەمانە لە مناڵیا ئەبێ ئیشی تیا بکەین و بۆی زیا بکەین بەس ئەگەر نەیبێت کەواتە ئەوە بە لایەکی نەخۆشیەکی کە کە ئەبێ عیلاج وەرگرێ ئەوسا لەوەچێ بڵێی مناڵێکی ئۆتیزمە هەستی بەوە ناکا بە گەرمی بە ساردی یان لە ئاگر ناترسێ یان لە ئاو ناترسێ ئەمانە لە پەروەردەیا فێر ئەکرێ. چی باشە چی خراپە جیا ئەکرێتەوە بۆ خۆشمان نەک هەر بۆ مناڵیش. زۆر باشە دەست خۆش بێ خاتوو ڕێزان سوپاس بۆ تەواوی زانیاریەکانت.